وەڵایی ئەمە وەکو ئاوارەیی وایە، بەس هەرچەند ئاوارە نین، وەکو ئاوارەیی وایە. ئەی لە وڵاتی خۆمانا ئاوارە نییە ئەمە؟ فەرموو ئەوە تاها سەیرکە، ئەمە درگای ئێمەیە و درگای ماڵە بەیەکەوەین. ئەمە ئاوارەیی یان ئاوارەیی نییە؟ سەوتی ئێمەش ئەچێتە ئەو دیو ئا لەو ژوورە. سەوتی ئێمەش ئەچێتە ئەو دیو ئا لەو ژوورەیە. سەوتی تۆ ئەچێتە ئەو دیو؟ ئەرە وەڵا سەوتی ئەوانیش یەت. کاتێ سەعی ئەکەین ناتوانین سەعی کەین. چەند ساڵە لێرە ئەژنیەوە؟ وەڵای تەقریبەن 15 ساڵە خەڵک لێرەیە، 15 16 ساڵە وێ لێرەیە. چی وای لێکردن لێرە ئێوە نیشتەجێ بن؟ وەڵای فەقیری، ئەگەر خەڵکە فەقیر نەبێ لێرە چی ئەکا؟ هەمووی فەقیرە. خەڵکی ئەم شارەی سەیرکەی شوقەم نەدیوە خەڵکی شاری سلێمانی تیابێ، ئەبێ ئاوارەی تیابێ. یانی تۆش خەڵکی شاری سلێمانیت؟ ئەم سلێمانیم 57 ساڵە باوکم لە سلێمانی. یانی بەزەیم بە حاڵی خۆم هاتەوە بەڕاستی خەڵکی ئەم شارە بێ لەناو شوقەیا بژی. شوقەیەک کە موڵکی تۆش نییە. موڵکی منیش نییە نەوەڵا موڵکی حکومەتەوە تا لە کەناڵەکاناڵە موڵکی حکومەت تەسلیم ئەکەنەوە. جار داواکاری وەکو ئەنجومەنی ئەم شوقە سێ چوار ئەنجومەنی تیایە ئەچن ئەڵێ ئەوەمان بۆ کردون ئەوەمان بۆ کردون یەتەوە هیچی جیان نییە. وەڵایی من وەکو ژوور دوو ژوورە بەس بەڕاستی ژیان نییە شوقە کەی ژیان نازانم وەڵایی ناچاری نەبی هەر ژیان نییە یانی مناڵی وا جوانە بینی لە سێ ئەو مناڵە جوانەکە ئەو مناڵێکی ئاوا بینی سەیرکە ئەو گوناح نییە لە شوقەیاژی بەس با سەیری بکا سەیری ئاوڕ بە سێ بابا ئەو مناڵ جوانی شوقەیە تخوا مناڵێکی وا لە شوقەیا بژی ئەخ کفرە وەڵڵا بەڕاستی. دیوارم کردەوە بەبێ پرس کردوومە. ئەوە دیوارە کراوە ئەوە دیوارە کراوە ئەمە دیوارە لەیا کراوە ئەو دەرگایە بکەرەوە ئەو دەرگایە بە بیبینی تەبعەن دەرگای ژوورەکەم ئەوە بووە ئاوا هاتووەتە ژوورەوە ئەمە دەرگای ژوورەکەم بۆ خەڵک بە بەر دەرگاکەمە هاتووە ئەمە تازە کردوومە ئەمە تازە ئەم دیوارم کردو یعنی کە خەڵک ئەلێرە جاری وا بۆ ماتۆڕیان داناوە شتیان داناوە خێزانەکەم لە بەر دەرگا بوو یعنی لە ڕووی ناتوێجکە من تازەم کردو دیانە بەلەدێ وتومە بشم کوژن من نەیکەم. جار جار ئێمە داوامان لە حکومەت کرد وتمان عەرزەیەکمان بهێنێ ژیانمان نییە هەموومان وتمان عەرزەمانەوێ هەر هیچ جوابێکمان نییە بەس بە بە هین لە کاتی دەنگدانا ئەڵێن باشە یەین هەموو شتێکتان بۆ ئەکەین بەڵام لە دوای دەنگدانا ئیتر ئەڕۆن کەس نازانێ لە کەس ناپرسنەوە. بەرەوەڵا بێ تاقەتم بەرەوەڵا وەعزمان نیە بە ساقەوەم ئەمە وەعزە هەمووی بەسەر یەکەوە ملم پەنایەکە و. چەند ساڵە لێرە ئاژی تۆ پوری گیان؟ چوار پێنج ساڵەمە لێرە. خەڵکی کوێیت خۆت؟ خەڵکی پێنجوێنی. ئەوە دوو پێنجوێنی لێرە ئەژەن ئیش و کارتان چییە؟ وەڵا کوڕەکانمان لە عەلوە ئیش دەکەن حەماڵیەکەن لە تاویەوە هاتن بێ ئیش بوون لەوێ. نە بەخوا ڕۆڵە ناتوانین بەشەوە ناکەن. ئەمانە مناڵ تۆن؟ نەوەڵا ئەمە کوڕەزام ئەویش ماڵە جامخانەکەی. هەروەڵا. لە ڕووی ئاو و کارەبا شتەوە چۆنە ئێرە؟ وەڵا کارەبا ئێڕەی سێ سە باش بۆتەوە باشە بەت ئاویش بیرەکەمان هەیە باش. ئەی کاتی کەم سەگەش چی بێنە سەرەوە ئێوە بۆ ئێوە زەحمەت نییە لەم شوقەیە؟ بەخوا لە بەیانی سەعات حەوتەوە سام مشکوڵی ئاوم ئەمە نەهاتم بۆ سەربان و چوومە خوارانێ خوا ئەگا تا تەنکێ پڕەکەم. لەبەرئەوەی ناتوانین لە شوێنێکا یاری بکەین ئەوە پاسکیل لۆکمان کڕیوە یاری تیا نییە بکەین. نەوەڵا شوێن نییە. وەڵا من حەوت ساڵە لێرەم ژیانمان زۆر ناخۆشە ئینجا داوا لە حکومەتی هەرێمی کوردستان ئەکەین بێ بە دەممانەوە ژیان وەڵای عەرزێ شتێکمان باتێ. ئێمە هاتین مەکتەب وەر ئاوا عەدادیە و تەلەبە و شتی تیا خوێندرا. لێرە وەڵا حەزەکەین عەرزەمان بەنێ. وەڵایی ئێرە شوێنێکە ئەوەتا هەمووی زێراب هەمووی بەسەرمانایەتە خوارەوە. حکومەتی چیش ناڵێ عەرزیەکمان نایەتێ بە هەموو. هیوادارم عەرزەمان بەنێ بە نەک بە هەر ئێمە بە هەموو شوقەکان. پێنج کەسن لێرە ئەژین. ئەمشەو میوانمان بۆ جێ نەبووە ڕاکشێم. ئارە بەخوا پێ سەر خێزان تخوا جێ بێت وانە ئارە وەڵا بە قوربانم ئەوە ژیانەکەمانە تە کرێکاریەکەن داما حەماڵیەکەن. داواکاریم ئەوەیە لە حکومەتی هەرێمی کوردستان کە ئاوڕێکمان لێ باتەوە، ئەوە کارەبا و ئاو هەمووی بەیەکەوەیە ئەگەر شۆرتێک بکات نەفەری تیا دەرناچێ، ئێمە ماڵەکەمان سوتاوە تا هەر خۆی بە پێوەی دیارە حکومەت ئاوڕی لێ ناوێنێتەوە هەمووی. خانووەکەتان سوتا؟ بەڵێ. وەڵایی ئیتر هەچۆنێ بێ چوین ئاوشتمان هێنا. چونکە نەمانتوانی بۆ جارێکیش بێت چاومان بە خانووی خۆمان بکەوێت. حکومەت ئەگە بەخۆی بڵێ ئاوڕێکمان لێ هاتەوە چونکە باوکم دەستی ئەسووتە نە نانمانە خوارد نە ئاو جارە نانمانەکە بە دەمی ئەوەوە خوایە خوایە بەس خۆت دەزانی چەنە بێگەرد و جوانی. داوا لە حکوومەتی هەرێمەکەین کە ئاوڕێکمان لێ باتەوە چونکە یعنی شوێنەکەمان زۆر زۆر تەسک و ناخۆش و زۆر ناخۆشە. ئەرە وەڵا جل و لێ شۆن خوان. وەڵای ئێستا هی ئەم قاتێ نیوەشی هەیەتی هەر لە ماڵی خۆیەتی ئێستا ماڵی ئەمان حەمام جاران حەمام توالێتەکەیان حەمامە تاوالێتەکەیان ئەوە بوو کە قفڵی پێوەیە بەڵام ئێستا خۆیان لە ماڵەوە هەیانە. ئەرەوەڵا شوێنێ یاری لێکەن و شوێنێ هیچی لێ بکەن و داوا لە حکومەت هەرێمە بکەم دەرمان کەن داوا لە حکومەت هەرێمە بکەم دەرمان کەن. بەڵێ لە چواری ئاماندیم تەقریبا هەر ساڵە لێرەی. چۆن سەعیەکەی لێرە چۆن ژیانە گوزەرێنی لێرە؟ وەڵاهی ژیان گوزەران لێرە زۆر سەختە ئێمە بۆ کاتی سەعی کردن ئەبێ بڕۆین شوێنێکە ئەبێ خۆی بۆ کاتی سەعی مێشکێکی ئادە ئەبێ بەڵام لێرە مێشکێکی جەنجاڵ و تێنەگەیشتن و هەمان بێتون نەمان بێرەم سەربانێ بە ڕۆژە چەچێتی و حەماڵی و ئەو کارە قورساناکەین بۆ بژێوی ژیان شەوانە یەک ژوور هەیە تەنها بۆ خەوتن. بەڵێ بەڵێ پێشتریش هاتن پیان وتین پیان وتین ئێوە لە ئاوارەکانی کەرکوکی بکردنەوە ئێمە ئێمە شتێ بۆ ئێوەکەین ئێستا هیچ شتێ نەکرا بۆمان. هەموو کەڕەتێک هێن و ناونوسمانەکەن بە درۆ ئەڵێ بارتانەکەین و عەرزتان ئێنێ و هیچ شتێکمان بۆ ناکەن لێرا گیرمان خۆرمە هەژدانە ساڵە من لێرە تووشی زەخت بووم تووشی جەڵدە بووم تووشی دار و بەردی دنیا بووم هەرچیم دەستکەوێ بە دکتۆر فریا هیچ تێناکەوم. ئەنجا تەن لەم دوو کولانەیە دوو هۆدە بچکۆلەیە گیرم خواردوە سەروخوارم پێ ناکرێ دەمێ ئەڵێن تەعویزتان ئەیرێتەوە هیچمان بۆ ناکەن لێرە گیرمان خۆر ئێمەش دەستمان لێ نابێتەوە پارەمان پێیاوە و تەعمیرمان کردووە بەخوا وەکو ئاشە کۆن وا بووە هاتوونەتە ناویەوە. ئێستاش هیچ ئاوڕێکیشمان لێ نایەنەوە هیچیشمان پێ ناڵێن کە ناژیان کەناڵێکیشیان نایە ئەڵێ با بزانین مەعاناتی ئەم خەڵکە چۆنە لێرەیە. بەڕاستی هەمووی ئەڵێ شەش دانە ماڵین هەمووی ئەڵێ لە حەوشەیەکەین هەمووش تەلەبەمان هەیە لە مەکتەبا خوێنێ. وەڵایی زۆربەی جار کە مناڵ لێرە یاریەکە شوێنیان نییە کە سەیری ئەو سەخەبرانە ئەکەن یانی وازان زۆر ئەترسن ئەو سەخەبرانە وازان دایکیان لەو سەخەبرانەیە باوکیان کە یەکێکیان لەوێ بێ ناشتبێتیان. وەڵا ئیتر کرێچی بووینە تا کرێچێتی هاتمە ئێرەوانە. بەس ئێوە ژیانەکەمان تەوسیر کەن و پیشانی حکومەتیان با حکومەت خۆی تەعبیرێکی لێ بکا خۆ گەر خۆپیشاندانێ شتێک بێ جوان تەعبیر لە وەسفی خۆیان نەکەن کامە وەسفەکەیانە وانە ئەوە ژیانی ئێمەیە بەرچاوی خۆیانەوە ئەیبینن حکومەت قەینا باس بێجگە لە ژیانیان باسی مافی ئافرەت و مناڵەکە ئەوە مافی مناڵەکانمان نایبینن مافی ئافرەت کوا؟ لە پێناو گەڕانەوەی زەردەخەنە بۆ مناڵەکان، لە پێناو ئەوەی کە ئیتر شاد و ژولیا و شاگوڵ نەگرین. ژیانێکی خۆش بۆ مناڵانە ئەخوازین، هیوادارم بتوانین لە ڕێگەی ئەم بەرنامەیەوە چارەسەرێکی کێشەکانیان بکەین.